هەروەها فەرمێ، وإذا قیل لهم تعالوا الی ما انزل اللە وإلی الرسول رأیت المنافقین یصدون عنک صدودا. دیسان ئەگەر پێیان بڵێی، بڵێی کاکە وەرن ئەوە حوکمی خوای پەروەردگارە بەرامبەر ئەم ئیشە، چونکە موسڵمان ئەو کەسەیە کە تەسلیم بووە بە ئەمری خوای پەروەردگار، یانی خوای پەروەردگار کە ئەمری بە ئێمە کردووە نوێژ بکەین، زستان بێ یان هاوین، موسافیر بین یان موقیم، نەخۆش بین یان لەشساغ، نوێژەکانمان ئەبێ هەر بکەین. کە ئەمری پێ کردووین ئەمە حەڵاڵە و ئەبێ ئەمە بخۆن، ئەوەیان حەرامە و توخنی نەکەون، پێویستە توخنی نەکەوین. پابەند بین بەم حوکمە شەرعیەوە. بە هەمان شێوە کە فەرمانی پێ کردووین کە حوکمی من وەربگرن لە نیزاعی ناوخۆتانا کە حەلتان کرد، فإن تنازعتم في شيء فردوه إلى الله والرسول إن كنتم تؤمنون بالله واليوم الآخر ذلک خیر وأحسن تأویلا، ئەوەشمان تەفسیر کرد، ئەمەش بە هەمان شێوەیە. وإذا قیل لهم تعالوا إلی ما أنزل اللە وإلی الرسول رأیت المنافقین یصدون عنک صدودا. ئەم مونافیقانە ئەسڵ ئەوەیە کە باوەڕیان هێناوە بە ئیسلام، چونکە زاهیرەن ئەمانە موسڵمان بوون لە موجتەمەعی پێغەمبەرا بوون علیە سڵات وسلام، 300 پیاو بوون لەگەڵ 72 ژن ئەهاتنە کۆمەڵگەکەی پێغەمبەرەوە علیە سڵات وسلام، لە مزگەوتا بوون، نوێژیان ئەکرد، عیبادەتیان ئەکرد، سەدەقەیان ئەدا، ئەڕۆشتن بەشداری جیهادیان ئەکرد، بەڵام لە هەمان کاتا ئەگەر پێیان بوترایە وەرن با پێغەمبەری خوا علیە سڵات وسلام داوەریتان بکا بەو شەرعەی کە لە خواوە بۆی هاتووە، رأیت المنافقین یصدون عنک صدودا، ئەوەشیان دیسان لەگەڵ ئەخلاقیاتی ئینسانی موسڵمان ناگونجێ، فکیف اذا اصابتهم مصیبە. فکیف اذا اصابتهم مصیبە بما قدمت ایدیهم ثم جاءوک یحلفون باللە ان اردنا الا احسانا وتوفیقا. ئەگەر هاتوو ئەمانە کە ئیشێکیان کردووە بەڵام پاشان بە سەبەبی ئەو ئیشە غەڵەتەی کە کردوویانە خوای پەروەردگار عقوبەیەکیان بدا شتێکیان تووش ببێ وەکو ئەوەی کە ئیش و کارەکانیان کەشف ببێ کە مونافیقن یان وەکو ئەوەی کە نەتیجەی ئەو تەحاکومەی کە کردوویانە بۆ لای تاغوت زوڵمێکیان بێتە سەر، شتێکیان لێ بقەومێ، یان خوای پەروەردگار ئیبتیلایان بکا بە شتێک، فکیف اذا اصابتهم مصیبە مصیبە بما قدمت ایدیهم ثم جاءوک یحلفون باللە ان اردنا الا احسانا وتوفیقا. ئەهلی کابرای کوژراو هاتنە لای پێغەمبەر علیە سڵات وسلام وتیان وەڵاهی ئەی محمد ئێمە کە دیفاع لە کوڕەکەی خۆمان ئەکەین کابرای خۆمان کە کوژراوە ئێمە کە ویستوومانە حوکمەکە ببەین بۆ لای بڵێین کەعبی کوڕی ئەشرەف ئێمە لەبەر خاتری ئەوە بوو ویستوومانە کە شەڕ و شۆڕ نەبێ و فیتنەی زیاتری لێ نەقەومێ و ئا لەو قسانەی کە لەم زەمانەشا ئەکرێ کە ئەڵێ کاکە باشە ئەوە شەرعی خوا حوکمتان ئەکا بۆ ڕازی نین بەوە ئەڵێ نەوەڵا بۆی فیتنەی تری لێ نەکەوێتەوە و بۆی فڵان قەبیلەش نەتوانێ فڵان ئیش بکا و یا ئا لەم تەدلیس و نیفاقەی کە ئینسانی دەروون بەزیو یان دەروون نەخۆش یان ئیمان زەعیف یان مونافق بە هەمان شێوە لەم زەمانەشا یان لە هەموو زەمانێکی ترا ئەوترێ بۆ ئەوەی تەسلیم نەبێ بە حوکمەکەی خوای پەروەردگار دێ بەهانەی ترە دۆزێتەوە ئنجا ئەڵێ وەڵا ئێمە مەبەستمان هەر ئیشی چاکە بوو یانی حەتا ئێمە خۆ باوەڕمان بە ئیسلام هەیە و بەڵام کە ڕۆیشتین ئەو ئەمرەمان بردۆتە لای ئەو تاغوتە حوکممان بکا بردومانەتە فڵان شوێن ئەوە لە ڕاستیا بەس ویستومانە کێشەکە بچوکتر بێتەوە و گەورەتر نەبێ و ئەمانە، بەڵام ئەمە هەموو قسەیەکە بە تەئکید لە لای خوای پەروەردگار مەقبول نیە، چونکە ئەوانەش هەر وایان وتوو، وتویانە، یحلفون باللە ان اردنا الا احسانا وتوفیقا، سوێندیانە خوارد کە ئێمە مەبەستمان غەیری چاکە کردن هیچ شتێکی تر نەبووە. اولئک الذین یعلم اللە ما فی قلوبهم، خوای پەروەردگار ئەزانێ ئەوانە چی لە دڵیانایە، لە چ نیفاقێکا ئەژین. فاعرض عنهم، گوێیان مەدەرێ، ڕووی خۆشیان مەدەرێ، ڕوو وەرگێڕە لێیان، بەڵام لە هەمان کاتیشا وەک پێغەمبەرێکە، وعظهم، نەسیحەتیشیان بکە، ئامۆژگاریان بکە، خوایان بیرخەرەوە، قیامەتیان بیرخەرەوە، کە ئەوا سوێندیشتان خوارد، ئەوا هاتیشن بۆ من سوێندتان خوارد، بەڵام خۆ دوایی چیەکەن لەلای خوای پەروەردگار کە سڕتان هەر هەر هەڵ ئەماڵێ. وقل لهم فی انفسهم قولا بلیغا، قسەیەکی توندوتیژیش واشیان لەگەڵا بکە کە تەئسیر لە ناخیان بکا و غەڵەتەکەیان ڕاست کەنەوە، جارێکی کە بەو شێوەیە نەڕۆن و حوکم و داوەریەکە ببەنەوە بۆ لای تاغوت. وما ارسلنا من رسول الا لیطاع باذن اللە، ئێمە هەر پێغەمبەرێک کە ناردوومانە. پێغەمبەران خەتیبی سەر مزگەوتەکان نین. وەکو کە جاهیلیەت لە مێشکی خەڵکی چەسپاندووە کە کابرای دیندار، واعیزی دینی،. وەزیفەکەی ئەوەیە باسی خەڵ باسی خوای پەروەردگار بکا بۆ خەڵکی و باسی عیبادەتەکان بکا و دەستنوێژتان وا ئەشکێ و ڕۆژوو وا ئەگیرێ و فەقەت ئەحکامی عیباداتتان بۆ ڕوون بکاتەوە بەڵام وەزیفەی پێغەمبەران لەوە گەورەترە وەزیفەی پێغەمبەران بۆ هەر سێ ڕوکنەکەی تەوحید هاتوون هاتوون خوا بناسێننەوە بە خەڵکی کە خالقی ئامر و ناهیە خوای پەروەردگار بناسێننەوە بە خەڵکی کە مەعبودە و بە حەق ئەبێ تەنها ئەو بپەرسترێ و هەموو جۆرە پەرستنەکان هەر بۆ ئەو بکرێ. بەو سیفەتە خوا بپەرسترێتەوە، بناسرێتەوە کە خوا موشەڕیعە و یاسادانەرە و ڕێسادانەرە و ئەو مافی ئەوەی هەیە وەکو خوای گەورە لە سورەی ئەعراف لە ئایەتی 54 ئەفەرموێ الا له الخلق والامر ئەو مافانە مافی خەلق و مافی ئەمری عیبادەت و ئەمری تەشریعیشی خوای پەروەردگارن کەوابوو ئەم پێغەمبەرانە بۆ ئەوە خوای گەورە ناردوونی لیطاع باذن اللە حەتمەن ئەم تاعەیەش پێویستی بە دەسەڵاتێک هەیە. بۆیە هەندێک لە پێغەمبەران گەیشتوونەتە حوکم و حوکمیان کردووە وەکو داوود و سولەیمان و محەمەد و سەلامی خوایان لێ بێ. هەندێکی تر نەگەیشتوونەتە دەسەڵات بەڵام ئەتباعەکانیان قسەی پێغەمبەرەکانیان وەرگرتووە وەکو حەوارییەکانی سەیدنا عیسا وەکو ئەو ئەتباعانەی تری پێغەمبەران کە لەگەڵیانا بوون قسەی پێغەمبەرەکەیان وەرگرتووە و تەتبیقیان کردووە. خۆ ئێمە مەرج نییە ئیلا چاوەڕێی ئەوە بکەین حوکمی ئیسلامی وەختێک لەناو خۆمانا تەتبیق ئەکەین کە گەیشتبینە دەسەڵاتی دەوڵەتێک واتە خاک و یاسا و دەسەڵاتمان بەدەستەوە بووبێ گەلێکمان هەبوێ کە بەسەریا تەتبیق بکەین ئەوجا یەعنی ڕوکنەکانی دەوڵەتێک دروست ببێ بێتە بەردەستمان ئەوجا ئێمە حوکمی ئیسلامی تەتبیق بکەین مەرجە لەناو خۆمانا ئەو حوکمە ئیسلامیە تەتبیق بکەین وەلەو 20 کەسیش بین لە لادێیەکا. وما ارسلنا من رسول الا لیطاع باذن اللە وە ئەم تاعەیەش کە دەرەبڕدرێ بۆ پێغەمبەران بۆ خوای پەروەردگارە کە دەربڕاوە یەعنی ئەم خەڵکە لەبەر خاتری خوای پەروەردگار کە بۆ ئەوەی سەمع و تاعەیان بۆ دەرببڕێ ئەمری پێغەمبەران ئەمری تەنفیز کردنە ئەمرێک نیە گوێی لێ بگری و کەیفت بوو تەتبیقی کەی کەیفت نەبوو تەتبیقی نەکەی بەو شێوەیە نابێ بە تەئکید.